سلام علیکم. بەیانی باش. بەیانی باش. سلام جماعة. بەیانی باش. چۆنی کاکە؟ ما وين الجماعة؟ وين الجماعة؟ ساعتێک لە پاشترین لەگەر برادرانی کوردستان. ئەڵەوەڵاش. ئێستا دەچین نانێش لێ خۆین. سەعات چەندە؟ لە کنەمە 12. 12 چهار چارێگە. دەچین نانێش لێ خۆین لە ماکدۆناڵدسی، ڕادەچینەکن هەڕەمەتە. ڕانەگەیشتین، بچینە ژوورێ قەپات کرا. ئەوڕۆ دەچینە دەگزەی خۆش دەکەین لەگەر. ئەرەوەڵاش ئەجەوڕۆ کالم لە بەکردی. واگرتیتم بڕوا. هەموو کالە لەمە ناکەم قەت. بەرنەبیەوە. ئەرەوەڵا ئەوڕۆ بەنوێتی لەبەر. ئەها وەڕن دیزان دەست پێ کردەوە. ڕەبی خوارە ناوتان بە. ئامین. چینەگەنە سەعاتەشکە. با بڕۆ. ڕووباری نیلە. دەبڕینەوە لەو ڕۆژ ئاوای کاکە عەلیوەیە. شاری مردووەکان. دەچینە شاری مردووەکانی پێدەرێن، دەچینە هەرەمەکان دونێ پێڕانەگەیشتین. ئەوڕۆ بە ئیسراعات دەچین ئینشاءالله. سێ خۆشمان دانایە سەردانی و شوێنانە بکەین، بەس قاهیرە شوێنەشی ئەوەندە ئەوە نییە، ینی دوورگەکانی خۆشترە. ئێستا ئەمە بە کەر و عارەبانەی دەچینە ناو ئەوەی هەرەمی. ئەوە هەموو دەی بدەن گەورەی قسە بکە، گەنە کەسێ لێ نابێت. گەورەی هاکە هەرکە وەرە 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 عەلی، ئەوە دەی بدەن گەورەی قسە بکە. هەموو قسە لەگە دەکەن، هەموو دەنگیان گەورە دەکەن کاکە. یا الله یا الله، نا نا، من سواری ئەوەی دەبم. يا الله يلا ولا ما قاعد اقول له قاعد لو لي قاعد. اه لا بابا بينو بينو سقي راس ويا. اي والله يا ربي اخوان وين ساتر ندى علي. یا ڕەبی خوا تێکی دەی. او تيوا. یا ڕەبی خوا بەرد و باری بەرد و باری تێکی دەی تێکی دەی و تۆ کافرانە. يلا كاورا ولا الله الله استاذ وش خوش. احكي احكي انا كلام. مامۆ لەکە جوان عەرەبی دەزانی. لا خوش. يا الله يا الله يا الله. الله زەوج خۆش، ئەو هەموو ئەسپە جوانە. ما شاء الله كاكا، يلا برا بروين وش وش او ما دروين جوران. ها يلا بابا برو برا. ها كاكا علي على يلا بابا بروين. يا الله دي باب دي كاتشي دي بابي كاكا كوا وعلى كيا ماله جوران وانا بابرو كاكا. يلا كاكا يلا. ها باب الروم اه وذا كراو كراو نظام دماني. 50. دري 50 50,000. جنيه مصري، 50 دولار. 50 جنيه مصري دري نك دولار. ليه لوستا كرم لوستا لا بكره ها زيت خوشة. خلاص. اه انا يسرع بيتو انا زانا مخرا ولو برشاو بيلقي تسدي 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 ها تسدي. كده كده، لا لا، الثانية. ايه تمام ها. الثانية الثانية هي فيها. هاتي كده على اساس وين وين فون كاكا خوردم دني والله بيم ما خورده بالقران. أول زبون. هلا. أي حاجة يا شيخ يعني. اواتيو. فين فين؟ ها ها. فين؟ لا لا دي قري. احنا الثلاثة. او عندك ايه. واحد. ئەوە چێ کاک میران؟ چێ مۆزوعە هەتیان خۆش دەوێ؟ ها خەشم سەرەکی خۆش دەوێ. وهذا الروي ابوه هنا مكانه هتاش طريقي ويدي اها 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 تبي زميلنا اها بروني بروني برو. بقول لك وانا لو نزلت اخف وزن. بروك. کاکە سەبر گوناح ئەیە دەکا بە قوربان ئەم وەڵا لەو عیوانی عیوان. بڕۆ بڕۆ. بڕۆ والله. ئەو بەسە زمانی ڕەشامەمە لێدا. یا الله یا الله. دەکەی عشت السارع عشت نابي هو نابي غلط يمكن من السارع عشتري وا لكن حرمكان ميلان وسبيدرين همر همرنا حرام حرام. ها بي بي آی دەتخۆم عشتر ئامیرەکە خۆشە. درسێ. بەێ ناخۆشە دەی لاخت باخناوەی باشە کاکە. كلولو وير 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 وير. يا اهلا وسهلا. اها يلا هلا وقت بيتنا نوع عرباني ما كاغا الروس ها يلا يلا. علي هلا هلا. هاتینەوە لێ نا. هاتینەوە چێن دەرێ؟ خۆف و خەفرع منکەڕع ئەوە یەکێکە لە سێ. ئەوێ ناوی چیە؟ ئەوەی پشتەوە منکەڕع، ئەویان خۆفۆیە، ئەوە خەفرع. نا خۆفۆ خەفرع منکەڕع. بەڵێ. ئەوە خەفرع. بەڵێ. تێدەگەی؟ ئێستا ئەلێرکوانە ئەوە هاتنەوە مەعبەرەی. بەڵێ. ئێرکوانە ئەوە قديمي هاي زماني ئەوە ببیردی وزارسیفی ئەوە هەر لەو دەمی بەزە. ئێ. نەفەرێک دەمر بەڵێ. ڕۆژا. بەڵێ. ڕۆژا ئێرێ. ئەمە ئێستا لێرێ. ئێستا دەچم کاوەرە زۆرە لە ئێ. ئەساس ئەمن نا جارەکاتی بەس نهاتیمە ئێرە. ئێ. دیارم مردی و مۆمیاکان یا هەندێک لێرەدانێرە. ئەها. لێرەگەی لێرەن. لێرە. تەواو ئێستا دەچینە ژۆرێ وتە. دەستکردە هەمووی بە دەستی کرد. گەلە گەلە زەحمەت هەمووشان لە ڤیدیۆ یان لە ڕسمان دەبینی ئەوانەیە بەس دێ نییە نزیک دەکەویەوە هەر بەجدی بەشەر دروستی کردی باشە حەوک وەیاوارە وەیاوارە چێلی خەفرعە دەرێ 70 مەتر دەبی لەسەر چۆک بڕۆی. وەڵا ئەو بەمە ناکری ناوەڵا بدووە ئەلێ فڕی وەرە فڕی ئەگۆ ڕەوەز بڕۆ بینەوە ڕەوەز بڕۆ بینەوە بێ دەبلو لاسی لێ بینەوە. ڕێبێزەغا ئەردێ ها هەم قوڕقە پۆزی خۆت بە ئەوەی لەسەرم کردێ دەرێوە هەدێبی بەس ئەوە هەموو لۆ پارەیە بەس لا کوردش. ئێ والله ئەلا باش هاتین کن ئەهرامەکان ئێستا دەڕۆین بە سواری ئەسپێ سوار دەبی و خارە یاخر یاخر شۆڕی دەکاتەوە کن هەڕەمەکان. جەما ئەگەر هاتنە ئێرە ئەمە بێ گروپ هاتینە لۆ خۆتان معامەلەکی تەواو جدی بکەن چونکە هەمویان دەڕبچی کلاوچی مەعیشەتیان لەسەرەوەیە بە جدی دەی معامەلەکی تەواو تەواو بکەی ئەمە بە 500 جنیە پێکهاتین نەفەری ئەسپ و حشتر و کورە هەڕەمەکان و ئەوێندەر و ناوێ و دەری و هەمومان پێ ئەرێ سا عیب نەبی سواری دار و بەردی دەوی و 500 جنیە نەفەری سعرەکەی زۆر مناسبە لە چاو ئیتکە چکە نەفەری وا هەیە دێتە ئێرە توش دەبی دەڕبی لێ دەن کلاواتی لە گەردەکەن دەبی معاملەش توند بکەی بێ چاوەڕووبی تۆزەک بە کورتیەکەی ئەو جەماعەتیش لە پشتەوەن سێ ئەسپ عارەبانەمان گرتیە ئەوە ڕۆ ڕەواز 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 هۆهۆی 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 یا الله کورە چ بشۆشە گەلە دێنە بێتە ناو کۆشمان هات ها بابە ڕۆ چ زەخمە وەی بابە ڕۆ ئەزانێ نێزیش نازانێت چ زەخمە ئەی دەستت بشێ برد کە دەست برد کە برد کە دەی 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 وەڵا دەرچوو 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 ئەرێ وەڵا بەس ڤیدیۆیە ڤیدیۆیە دیسا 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 دەستێک يلا رسمة قناعات رسمة ورا ولا ورا ولا ورا ولا ورا ولا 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 دي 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 ايه ئەوەتا گرتی دەرچوو گەدا ها تێناکەم ڕاست لۆ دەکەی تەسویرە تخوا ئەمزای ڤیدیۆیە ئەوە چێ و دوا بە غەریب دانیشتێ ئەی های هەر ئێستا لە ڕانقی ترینجە و ولا ڕژاینە ببرا عشتریش داژێ عەجەلە ماچیە ئێستا دەچی دەچی دەمابەنەوە بە فێران ئارێ وەڵا دڕمان پێکە ئای چەند خۆشە مار میرە بێ ڕۆژ لێرە دادەنیشم تکە و کەبابی لێ دەم بەخوای دانۆش دانۆش غەربی دانۆشی دەکەم میراش غەربی دەکا ئەوەش ئەبول هولا جەماعەت ئەوەندەی ئێمە تێگەیشتن ئێستاوە عەلەساس حەرەسی هەموویان بووە پرچەکی کچانی پێوە بۆ دەم و چاوەکی تەبیعی و جسمە شێری قوتەکی ئەسپی عەلەساس حەرەسی هەموو هەڕەمەکان و فیرعەونەکان بۆ لێرە ئەو نازم جە واقعیە خەیاڵە چییە تێنە وە دەرێن و نازانم ئێستا ئەمەش ڕەسمەکی دەگرین دەستمان ماسکە. بەڵێ.